سەرەتا دەقەیەک ئەوەستین بۆ گیانی پاکی شەهیدان. فەرموون. بەڕێزان وەکو دەزانن ڕۆژی شانزەی چواری هەموو ساڵێک بە ڕۆژی ژینگە دەستنیشان کراوە، سەبارەت بە بیرۆکە و دیاریکردنی ئەم ڕۆژە لەوەوە سەرچاوەی گرتووە کە ئێوارەی ڕۆژی شانزەی چواری 1987 فڕۆکە جەنگیەکانی ڕژێمی بەعسی دڕندە کەوتنە کیمایی بارانکردنی بالیسان و شێخ وەسان. تێکڕای قوربانیانی ئەم کارەساتە 264 شەهید و 400 برینداری لێکەوتەوە. هەروەها تێکدان و پیسکردنی سروشت و ناوچەکە و سووتانی دەیان دۆنم لە دار و درەخت و پاوەن، لەناوبردنی ژمارەیەکی زۆر لە ئاژەڵ و باڵندەی خۆماڵی و کێوی، خاپوورکردنی دەیان کانیاو و ڕووبار سەرچاوەی ئاوی دیکە. بۆیە پەڕلەمانی کوردستان لە دانیشتنی ژمارە پێنجی حەوتی 2008 بە بڕیاری ژمارە یەکی ساڵی 2008 ڕۆژی شانزەی چواری هەموو ساڵێکی بە ڕۆژی ژینگەی کوردستان دیاری کرد. ئامادەبووانی هێژا، ئێمە وەکو ڕێکخراوی ژینگەپارێزی بازیان بە ئەرکی سەرشانی خۆمان زانیوە کە لەم ڕۆژە پیرۆزەدا وەکو چەتری کۆکەرەوەی سەرجەم حزب و ڕێکخراوە ژینگەیی و مەدەنیەکان بانگێشتی ئەم فیستیڤاڵە ژینگەیەتان بکەین و پەیامی ئاشتی و تەبایی و پاراستنی و بەرزڕاکردنی ژینگە کە ئەرکی سەرشانی هەموو لایەکمانە و پێتانی ڕاگەیەنین. پیرۆزبایی ڕۆژی ژینگە لە هەموو شاری سلێمانی و خەڵکی کوردستانەکەم بە گشتی. لەم ڕۆژە پیرۆزەیە هەستاین بە ڕێکخستنی ڕۆژێکی ژینگەیی بە شتی جۆراوجۆر بە ڕواندنی دار و بە بەڵەڕڵاکردنی ئاژەڵی کێوی جۆراوجۆر بە هاوکاری ڕێکخراوی ژینگەپارێزان لە بەشی دارستانی پارکی هەواری شار. پێویستە کە خەڵک زیاتر هۆشیار بێ و زیاتر ئیهتیمام بەن بە ژینگە و ڕواندنی دار و هەروەها ئاژەڵە کێویەکانیش سوودێکی باشیان هەیە لە ژینگە ڕاگرتنی ژینگەیە لەبەرەوە هەر ئاژەڵێک سوودێکی تایبەتی خۆی هەیە ینی سیلسیلەیەکن بەیەکەوە ئاژەڵە کێویەکان هەروەها دارەکانمان پێویستە کە خەڵک هۆشیار بێتەوە و وا لە خەڵک بکەین وردە وردە دارەکان نەشکێننەوە و زیاتر احتیمان بن بە ڕواندنی دار و ڕویان کردە هەر شوێنێک کە ئەو شوێنە سەوز بکەن حتا بەردەرگاکانی خۆشمان بێ ئێمە ئێمە وەکو ژنان هەر یەکەمان ڕۆڵێکی تایبەتیمان هەیە و ئەتوانین کە بەر دەرگاکەی خۆمان لە ماڵەکەی خۆمانەوە دەست پێ بکەین بۆ نمونە گەر گوڵێک لە ماڵەکەی خۆمانە دانین ئەوە ئەو مەنتیقەی خۆمان سەوزەکەین لە مەتبەخەکەمانە گەر گوڵێک دانین لەسەر تەباخەکە لە لای تەباخەکەمانەوە لە شوێنێکی ماڵەکەمانە ئەوە ژینگێکی جوانمان ناوە ماڵەکەمان لە بەردەرگاکەمان لە حەوشەکەمان ڕۆڵێکی گرنگمان هەیە ئێمە وەکو ئافرەتان وەکو ژنان.